لە تەوەری دووەمدا باس لە کاریگەری سەرما دەکەین لەسەر جەستە، بزانین ئەو کاریگەریانەی کە ڕووبەڕووی جەستە بێتەوە لە وەرزی سەرمایە چین، بەتایبەت ئەو ئازارانەی کە تووشی شان و مل و پشت و فەقەراتمان دەبێتەوە، بزانین هۆکارەکەی چی و چارەسەرەکان چین. بۆ مەبەستەش میوانداری زۆر بەڕێز کاک زانا ئەحمەد قادر پسپۆڕی چارەسەری فیزیکی و وەرزشمان کردووە کە لە ستۆدیۆ لەگەڵماندایە. زۆر بەخێر بێی کاک زانا. زۆر بەخێر بێن. بەخێر بێن. کاک زانا دەمەوێت لەوە دەست پێ بکەم بزانم گرنگترین گۆڕانکاریەکان و ئەو کاریگەریانەی کە لە وەرزی سەرمایە ڕووبەڕووی جەستە بێتەوە چین؟ بەڵێ دیارە هەر وەرزێک کێشەی خۆی هەیە، کێشە لەگەڵ خۆیا ئەیەنێت، کەسانێک هەیە لە وەرزی گەرمایە زیاتر تووشی کێشە ئەبن، کەسانێکی زۆر هەیە لە وەرزی سەرمایە، کەسانێک هەیە لە هاتنی بەهارە، بە تایبەتی ئەو کەسانەی کە کێشەی هەستیاری بوونیان هەیە، ئەوەی حەساسیەتیان هەیە، پێم وایە هەر وەرزێک و تایبەتمەندی خۆی هەیە. لە پایزیشا خەڵک هەندێک دڵتەنگن. زۆر ڕاستە تایبەتمەندی پایز و زستان دیارە لەم کاتە وەرز لای ئێمە ئێستا لە بەهار ئەچێ بەڵام خۆی تایبەتمەندی پایز لەگەڵ زستان ئەوەیە کە ڕۆژ کورت ئەبێتەوە تیشکی خۆر کەم ئەبێتەوە ئەتوانم بڵێم ئەو سەرمایە وا لە خەڵک ئەکا زووتر بچێتەوە ماڵەوە واتە مرۆڤ تووشی دابڕانێک ئەبێ دابڕانی کۆمەڵایەتی تووش ئەبێت زۆر جار تووشی کێشەی دەروونی ئەبێت لە زۆرێک لەو وڵاتانەی بەتایبەتی وڵاتە ئەوروپیەکانی بەشی سەرەوە باس لەوە ئەکرێ کە ڕێژەی خۆکوژی لە وەرزی پاییز و زستانا زیا ئەکات بە هۆی کەمبوونەوەی هۆرمۆنی سێرۆتۆنین و یانی تێکچوونی هۆرمۆنی مرۆڤ و تێکچوونی دەروونی، ئەمەش وا لە مرۆڤ ئەکات تەنیا ئەو تەحەدایانەی لەبەردەمیەتی ئەوە نەبێ کە بڵێی سەرمای ئەبێ و نەخۆش کەوتووە یان ماسولکەی گرژ ئەبێتەوە، بەڵکو وەک وتم کاریگەریی دەروونیش دروست ئەکات، کاریگەریی کۆمەڵایەتی دواتر لەگەڵ خۆیا ئەیەنێت، ئەوە بۆیە. وەرزی زستان ئەو وەرزەیە کە مرۆڤەکان حەز لە گەرمی ئەکەن، بە دوای گەرمیا ئەڕۆن، خۆیان دائەپۆشن، زووتر ئەچنەوە ماڵەوە، بۆ نموونە زۆر جار لە کاتی سەرمایە شانە بەرزەکەیتەوە، واتە گرژییەک لە ناو ماسوکەیا دروست ئەبێ کە ئەو گرژییە ئەگەر بۆ ماوەی کورتخایەن بێ کێشە نییە، بەڵام بۆ ماوەی درێژخایەن بە چەندین مانگ چەندین جار تۆ ئەم شتانە دووبارە کەیتەوە، پێم وایە ئەمەیە کە کێشەکە دروست ئەکا، واتە کێشەکە لە بەردەوامییەکەیایە، ئەگینا هەر یەکێ لە ئێمە بەرگەی ئەوە ئەگرێ کاژمێرێ دوو کاژمێر لە سەرمایە بێ بەڵام کاتێک شتێک چەندین مانگ ئەخایەنێت یانی جەستە ئەخاتە دۆخێکەوە کە بکێتە دۆخی بەرگریەوە کە بیەوێ خۆی بگونجێنێ لەگەڵ ئەو دۆخە تازەیە کە هاتۆتە پێشەوە چونکە جەستەی مرۆڤ پلەیەکی گەرمی هەیە ئەو پلە گەرمیە نە ئەبێ زۆر بەرز بێتەوە نە ئەبێ زۆر نزم بێتەوە واتە لە دەوری 36.5 تاکو 37.5 ئەمە ئەو پلەیە کە گونجاوە لە ناو جەستەیا کاتێک وەرزی گەرمایەتە پێشەوە مرۆڤ پلەی گەرمی بەرز ئەبێتەوە لە ناوە هەر بۆیە ئارەقکردنەوە زۆر ڕوو ئەیات، بۆیە ئەو مرۆڤە جەستەی ئەکەوێتە دۆخێکەوە کە ئەیەوێ هەندێ لەم گەرمیە لە ڕێی ئارەقکردنەوە بڵێن لە کۆڵ خۆی کاتەوە، بەڵام وەرزی سەرما ئەوەیە کاتێک کە ئەم سەرمایە یەتە پێشەوە مرۆڤ لە ڕێی هەڵلەرزینی ماسولکەکانی، لە ڕێی گرژبوونی ماسولکەکانی، لەگەڵ لە ڕێی خاوبوونەوەی سوڕی خوێن و کە لە هەمان کاتا هاوکاتە بە درەنگگەیاندنی خانەکانی بەرگری جەستە بە هەموو بڵێن بە هەموو بەشەکانی جەستە، واتە بۆیە سەرمابوون و نەخۆشکەوتن و هەڵامەت و ئەنفلۆنزا و تا دوایی چەندین نەخۆشی کە لەگەڵ خۆیانێ لە نێویاندا ئەو گرژەی کە ئێمە پێی ئەڵێین تەشەنوجات لە ماسولکە. زۆر باشە کاک زانا، وەکو ئەزانین لە وەرزی سەرمایە کۆمەڵێک ئازارمان هەیە کام ئەندامەی لەش موعەڕەزە زیاتر بۆ ئەوەی تووشی کێشە ببێتەوە لە وەرزی سەرمایە تووشی ئازار ببێت و یاخود وەکو خۆت وتت تووشی گرژبوونی ماسولکەکان ببێتەوە؟ بەڵێ خۆی ماسولکە ڕۆڵێکی زۆر گرنگی هەیە لە جەستەی مرۆڤا. ماسولکە ئەو ئەندامەیە کە جوڵەمان پێ ئەبەخشێت، واتە ئەگەر ماسولکە نەبێت جوڵە هەر نابێت. دوای ئەوە ماسولکە توموتۆڵی ئەیا بە جومگە و ئێسکەکان. بەڵام ماسولکە بەشدارە لە بەرگری سروشتیە و هەروەها ماسولکە بەشدارە لە پێدانەوەی گەرمی بە جەستەیە، واتە ئەو کاتەی ئێمە لە سەرماین کە هەڵەلەرزین، شانمان بەرز دەکەین و هەڵەلەرزین، ئەمەش جۆرێکە لە پێدانەوەی گەرمی بە جەستە، یانی لەو کاتەیا مێشک ئیعاز ئەیا بە جەستە، بە ماسوکە کە ئەم جوڵە سەریعانە بکا، ئەم هەڵلەرزینەی کە ئەیبینین یا ئەوەی کە لە دانەکانمانا ئەیبینین، ئەمە بۆ بە مەبەستی پێدانەوەی گەرمییە بە جەستە، واتە بە مەبەستی دروستکردنی ئەوەی کە پێی وترێ micro circulation لە سوڕی خوێنا یان لە ماسوکەکانا، بە مەبەستی دروستکردنی وزەیەک لە دیوی ناوەوە و بە مەبەستی ڕاگرتنی ئەو پلە گەرمیەی کە باسم کرد. هەر بۆیە ماسوکەکان ئەکەونە ژێر باری ئەم کاریگەریەوە و ئەمانیش دواتر بە گرژبوون وەڵام ئەیەنەوە چونکە کاتێ سوڕی خوێنیان باش نابێت، کاتێک خۆراک و ئۆکسجین بە پێی پێویست پێیان ناگات، کاتێک ئەبێ ئیشێ بکەن کە ئەوان نایانەوێ بیکەن واتە ئیشێکی درێژخایەن بکەن بۆ ئەوەی پلەی گەرمی ڕاگرن، گەرمی بەنەوە بە جەستە، بۆیە لەو کاتانە ماسوکە کێشەی بۆ دروست ئەبێ. ئەبێ ئاماژە بە خاڵێکی کە بەم. کاتێک پلەی گەرما دائەبەزێت ئەم شتانە تەبعەن مێشک ڕێکی ئەخات، مێشک. بەلایەوە ئەوە گرنگە سوڕی خوێن با بە ئەندامە هەناویەکان و خودی خۆی و دڵ. کاتێک پلەی گەرمی هەر بەرەو دابەزین ئەڕوات وای لێ بەرە بەرە ئەو پەلانەی کە دوورن لە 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 مێشکەوە بۆ نمونە دەسەکان پێیەکان سوڕی خوێنیان بە شێوێ دابەزێ کە تەزینی تێ ئەکەوێ ئەوە بۆیە خەڵک لە زستانا ئەڵێ دەسم تەزیوە. زۆر جار. هەندێک جاریش هەیە جاری وا هەیە بەتایبەت لە مەکتەبا خۆم بیرم دێ نەمەتوانی قەڵەمەکە بگرم پەنجەم ناجوڵا. ئەمە لەوەوە هاتووە کە مێشک ئەم میکانیزمە ئەخاتە گەڕ ئەیەوێ ئەو سوڕی خوێنەی کە ئێستا باش هەڵناسوڕێت بیاتەوە بە ئەندامە هەناویەکان و بە دڵ و بە مێشک هەر بۆیە دەست و پەلەکان فەرامۆش ئەکات لە قۆناغێکی دواتر ئەگەر ئەم سەرمایە بەردەوامی هەبێت هەر قاچەکان بە تەواوەتی فەرامۆش ئەکات دواتر قۆڵەکان فەرامۆش ئەکات دواتر ئەگەر ئەگەر ئەمە هەر بەردەوامی هەبێ دوای لێ ئەندامە هەناویەکانیش ئەڵێ ئێوەش زۆر گرنگ نین بەلامەوە موهیم ئەوەیە پلەی گەرمی دانەبەزێ لە شوێنە زەرەرۆکانا بە واتە سوڕی خوێن بگا بە دڵ و بە مێشک لە ئەخیرا توانم بڵێم سییەکان و دڵ و مێشک ئەیەڵێتەوە کە گرنگە بەلایەوە باشترین سوڕی خوێنی پێ بگات هەر بۆیە ماسولکە گرژی تێ ئەکەوێ لەبەر ئەوەی ئەکەوێتە دۆخێکەوە کە ئۆکسجین و خۆراکی بەپێی پێویست پێ ناگات واتە سوڕی خوێنی تێک ئەچێت ئەمیش بە ئازار وەڵام ئەیاتەوە بە گرژبوون وەڵام ئەیاتەوە. یەعنی تا ئەم سەرمایە بەردەوام بێت ئەم میکانیزمەش هەر بەردەوامی ئەبێت. ڕێکارمان چییە؟ یانی ئەو شێواز و ڕێنمایانە چین لە ڕووی فیزیکییەوە بۆ ئەوەی بتوانین ئەم ئەم تاقە و وزە گەرمییە بۆ لەش بگێڕینەوە و ئەم سستییە ڕوو نەکاتە ماسولکەکان و دواجار خانەکان بێ خۆراک نەبن؟ بەڵێ. وەک سەرەتا باسم کرد وەرزی زستان یا وەرزی پاییز یەکسانە بە دابڕانی خەڵکی، دابڕانی کۆمەڵایەتی، چوونەوە نێو دیوارەکانی ماڵەوە و کەم کردنەوەی چالاکی. زۆر کەس ئەڵێ من بە سەرمایە ناچمە دەرەوە، پیاسە ناکەم، ئەو پیاسەیەی کە پێشتر کردوێتی ئێستا نایکات بۆ نموونە لێرەوە بۆ ئەوێ بە سەیارەکەی ئەڕوات بۆ نموونە پێی وایە ئەگەر بە پێ بڕوا ئەکرێ سەرمای بێ یان باران لێیا بۆ نموونە ئەمە وامان لێ ئەکا کە بڵێین یانی تۆ بە پێچەوانەی ئەوەوە کە دۆخەکە ئەیخوازێت تۆ مامەڵەو کردووە واتە لەو کاتەیا تۆ ئەبێت جوڵەو زیاد کەیت بۆ ئەوەی ماسولکە بخەیتە گەڕ سوڕی خوێنی تێک نەچێت ماسولکە بتوانێت ئەم گەرمیە باتەوە بە جەستە و لە ناو جومگەکانە تەبعەن جومگەی مرۆڤ داخراوە مادەیەک هەیە پێی ئەڵێن زنۆڤیا ئەم مادە زنۆڤیایە لە دۆخی شلیە ئەتوانێت باشترین خۆراک با بەناو خودی جومگەکە کاتێک تۆ ئەیخەیتە دۆخی چڕبوونەوەی یا بڵێین تونگبوونەوەی ئەم شلەمەنیە. خەستبوونەوەی. با بڵێین بەم جۆرە باسی کەین، واتە تۆ خۆراکی ناو جومگەکە خودی خۆشی کەم ئەکەیتەوە. کاتێ جومگە کێشەی بۆ دروست ئەبێ، بە تایبەتی ئەو کەسانەی کە سەوەفانیان هەیە، واتە داخورانی جومگەیان هەیە یان ڕۆما ڕۆماتیزمیان هەیە، ئەمانە زیاتر هەست بەو سەرمایە ئەکەن کە ئێمە هاتووە. جوڵەیەکی دیاریکراومان هەیە بە تەحدید یان هەر جوڵەیەک ئەبێت ئەو نیە ئەو قەرەبوومان بۆ ئەوە بکا؟ بەڵێ لە لە ڕاستیدا هەر جۆڵە جوڵەیەک بە ماسولکە ئەکرێت، هەر جارەی و لە ڕێی هەر جۆرە جوڵەیەکەوە تۆ گروپێک یا چەند ماسولکەیەک ئەخەیتە گەڕ، واتە ئەم ماسولکانە لە هەر شوێنێکەوە چالاکیان کەی هەر ئەتوانن هاوکاری بکەن، بەڵام دیارە لەم بەینەیا ماسولکە گەورەکان گرنگن، واتە ئێستا من بۆ نمونە دەستم هەر وا لێکەم ئەمە چەند ماسولکەیەکی بچووکە بۆ نمونە یا پەنجەکانی قاچم بجوڵم یا پێم بجوڵم ماسولکەی بچووکە بەڵام ماسولکە گەورەکان زیاتر ئەتوانن سوڕی خوێن ڕاگرن و گەرمی بەنەوە بە جەستە بۆیە ئێمە بە خەڵک ئەڵێین ئەگەر لە هاوینا ڕۆژی دوو کیلۆمەتر ڕۆشتوی لە زستانا سێ بڕۆ بۆ نمونە ئەگەر لە هاوینا نەچوی بۆ یانەکان وەرزش بکەیت لە زستانا زیاتر بڕۆ زیاتر بچۆ بۆ مەلاوانگەکان بچۆ ساونا بکە بچۆ بۆ نمونە جاکۆزی بەکار بێنە گەرمی بەکار بێنە چونکە خۆ ئێمە لە ناو چارەسەری فیزیاییە بەشێ لەو چارەسەرانەی ئێمە بە نەخۆشەکانمان گەرمییە. هەر خۆی ئەمەش لە کولتووریشا هەیە کە خەڵک جەوەنە بەکارێنێ یا نزیک ئەبێتەوە لە سەرچاوەیەکی گەرمییە لە سۆپاوە لە شتێکی واوە. یا شلەمەنییەکان ئەخواتەوە بە گەرمی. بۆیە ئێمە ئەڵێین ئەکرێ لە ڕێی جووڵەوە پلەی گەرمی جەستە بەرز کەیتەوە، ئەکرێ لە ڕێی خواردنەوەی مادە گەرمەکانەوە واتە ئاوی گەرم یا چا هەر جۆرە لەمانە ئەتوانی پلەی گەرمی ناوە بەرز بکەیتەوە بە جۆرێک کە مێشک بە پێویستی نەزانێ ئیتر سوڕی خوێنی پەلەکان بگرێتەوە بۆ نمونە بەڵام لە قوڵایی بابەتەکە باسی ئەوە کەین کە ئەمە پەیوەندی بە ڤیتامینان و ڤیتامینات و خۆراک و چەندین شتی دیکەشەوە هەیە. زۆر باشە کاک زانا ئەو ئازارەی کە لە کاتی سەرمایە توشی شان و ملمان ئەبێتەوە ڕێگەی چارە چیە بۆ ئەوە؟ ئایا شێلانی ئەو بەشانەی کە توشی ئازار بوون لە کاتی سەرمایە چارەسەرێکی زانستیە؟ یاخود دەکرێت دەرمان بەکاربێندرێت یان وەکو خۆت وتت پیاسە بکرێت و وەرزش بکرێت؟ بەڵێ مادەم باسی زانستیت کرد مەساج خۆی یا شێلان خۆی زانستە واتە نەریت نییە زۆر جار ئێمە ئەو هەڵەیە ئەکەین ئەچین زانستەکانیش ئەکەینەوە بە نەریت بەڵام خۆی ئەمە نەریت نییە لە باشترین دۆخە ئەو کەسەی کە خەڵکە شێلێ ئەبێ دوو ساڵی خوێن بێ ئەمە لە وڵاتە پێشکەوتوەکانە کاتێک کەسێک ئەمەی نەخوێنوە ئەی لە وڵاتە دواکەوتوەکان؟ لە وڵاتە دواکەوتوەکان وەکو خۆمان کەسێکی بەتەمەن یا کەسێک یانی ئێمە لە دواکەوتوەکان بەداخەوە ئەوەکی. بێگومان ئێمە لە یەکێکین لە وڵاتە دواکەوتوەکان. بەڵام زانستەکان بە ئاسانی ئەتوانن بگەن. بە تایبەتتر کە لە سەردەمێکی ئێمە ژین یعنی سەردەمێکی زۆر خێرایە بۆ گواستنەوەی زانست و تەکنەلۆژیا بۆچی ئەو زانست و نەریت و ڕێکارانە نەگەیشتوون بە ئێمە یانی. بەڵێ ئەزانی چۆنە ئێستا سەیری کە ئەم بەرنامەی کە ئێمە یەکەین ئێمە بەرنامەیەکی تەندروستی ئەکەین پێم وایە ئێوەش سەدان بەرنامەی لەم جۆرەتان کردووە منیش سەدان بەرنامەی لەم جۆرەم کردووە یەعنی وایش نییە کە ئێمەش لە بوارەکە پاڵمان لیابێتەوە یا ئێوەی میدیاکار پاڵتان لیابێتەوە ئەگەر ئەگەر هەناسەیەک هەبێ بۆ ئەوەی ئەم شتە بگۆڕێ ئەمەیە کە ئەم ئەم ئەرکەیە کە ئێوە گرتووتانە سەر شانی خۆتان ئەوەیە کە کەسانی وەکو ئێمە پسپۆڕەکان پزیشکەکان لێرە و لەوێ سیمینار ئەکەن و بەرنامە ئەکەن و ئەبێت بڵێم لە ئێستایا زۆر بەرنامەی تەندروستی هەیە لە کەناڵەکانەوە پەخش با من ئەو پرسیارەش بکەم چی ڕێگرە لە ئێستایا ئێمە بەرەو پێشکەوتن بڕۆین یان بگەینە ئەو پێشکەوتنەی کە لە دنیایا هەیە ئاستەنگەکان چین کۆمەڵایەتین چوزانم مادین و ئیدارین چین یانی؟ بەڵێ ئەزانی ئەمە پرسارێکی ئەمەنە جەوهەریە ئەمەنە قوڵە یانی لەواچێ لەسەر ئەم پرسیارەی جەنابت بکرێ لە چەندین ڕۆوە چەندین پسپۆڕ بانگ کەن بۆ ئەم پرسیارە ئەکرێ سەدان سەعات لەسەر ئەمەس قسە بکرێ لە ڕاستیا من پێم وایە ئێستا بیانوو نەماوە خەڵک بڵێ مادیە فەرموو خۆم تەلەفزیۆنە بە پارە نییە وانە خەڵک ئەتوانێ گوێی لێ بگرێ پێم وایە کە لێرە و لێوە لە گۆگلا گۆگل وەکو وایە تۆ سەدان مستەشار ئیش بۆ تۆ بکا پرسیار جوا وەڵامی پرسیارەکانە باتەوە هیچی واشی تێ ناچێت لە ڕاستیا ئەوەی کە پارەشی نییە پێم وایە ئێستا ئینتەرنێتی هەر هەیە من پێم وایە کەمی یا نزمی ئاستی هۆشیاری تاکە کە بە بە کە جەستەی خۆی بە گەورەترین سەرمایەی خۆی بزانێ. زۆر جار بە نەخۆشەکانم ئەڵێم پێم وایە پێم وایە تۆ جەستەی خۆت وەکو خانووی کرێ سەیرەکەی ئەڵێی خۆ من هەر بەجێ ئێڵم بەڵام جەستە خانووی کرێ نییە واتە هەموو ڕۆژێک پێویستی بە خزمەت هەیە. ها خەڵک هەیە کرێ چییە لەگەڵ ڕێزما ئەڵێ بۆچی ئەمە و ئەوە بکەم خۆم بەجێ ئێڵم خۆ هی خۆم نییە. خزمەتی ئەو ڕۆژە ئەکا کە وا نییە بەڵام ئەم جەستەیە هی خۆتە. ئەم جەستەیە کاتێک خزمەتی ئەکەی کاتێک خۆشی خۆشت ئەوێ لە هەمان کاتا ئەمە خزمەتێکە بە نیشتیمانەکەت، بە هاوڵاتیانی خۆت، بە دەوروبەرەکەت، چونکە جەستەی تەندروستی تۆ ئەبێ بە ئەبێ بە جەستەیەکی بەرهەمهێن، بە پێچەوانەوە ئەبێ بە بار بەسەر کۆمەڵگاوە، یا ئەبێ بە بار بەسەر خێزانەوە. بۆیە من پێم وایە لە کولتوری کوردیا ئیش لەسەر ئەمە نەکراوە مرۆڤ خۆی خۆش بێت. هەر لە مناڵییەوە من جارێکیان بە مامۆستایەکی خۆم وتم بیری یە وەختی خۆی پێ وتن نیشتیمانتان خۆش بێ و باوک و دایک و خوا و پێغەمبەر و مامۆستا و مەکتەب و بەڵام باسی ئەوە نەکرد خۆت خۆش بێت بەڵام خۆی لە خۆشەویستی خودەوە ئەتوانی خزمەت هەنگاوی یەکەم ئەمەیە. بەوانەی کە بکەیت وانیە؟ هەنگاوی یەکەم ئەوەیە. بەڵێ ئەوە بۆیە پێم وایە ئەمە ڕەهەندێکی کولتووری هەیە، ڕەهەندێکی کۆمەڵایەتی هەیە، ڕەهەندێکی فکری هەیە. خۆزگە تاکی ئێمە بگەیشتایەتە ئەو ئاستەی کە ئیش لەسەر خۆی بکات لە ڕووی کۆمەڵایەتیەوە، لە ڕووی کەسایەتیەوە، لە ڕووی خوێندنەوە، لە ڕووی تەندروستیەوە بە هەمان شێوە. پێم وایە خەتای خودی تاکە. ڕاستە کولتوور لەمایە دەستێکی خراپیە بۆ پێشتر بەڵام ئێستا کولتور ڕێگر نیە هەموو کەسێ توانێ لە گۆگلەوە زانیاری پێ بگات هەموو کەسێ توانێ سەیری ئێمە بکات پێم وایە ئێستا ئەگەر ئەمە بەرنامەیەکی تەرفیهی بووە بینەری زیاتر ئینجا ئێمە یەک شتیشمان هەیە زۆر گرنگە توانین بیگونجێنین گونجاندن نەریتێکی هەموو بوونەوەرێکە تەنانەت با بڵێن ئەوانەیش کە ژیریان نییە سێرەکەی لە زستانە خۆیان گونجێنن بە پێی بارودۆخ خۆیان ئەگۆڕن. ئێ خۆ ئێمەش توانین بە پێی کەلتور و کۆمەڵگە و ڕێنمایە ئاینیەکانیش تەنانەت ئەو زانستانەی سەردەم کە هەیە بیان گونجێنین لەم کۆمەڵگەیە سوودیان لێ وەرگرین هیچ ڕێگرێک نییە. زۆر باش با من پرسیارێک بکەم لە سەرمایە زۆربەمان ئەڵێین پشتمان ڕەق بۆ پشتمان دێشێ وەکو وتت شێلان پێویستە کەسێک دوو ساڵ بخوێنێ بۆی پاشان ئەتوانێت بە شێوەیەکی زانستی کەسێک بشێلێت و مەساجی بۆ بکا. ئەو پشتەقاندنەی کە لە ماڵەوە ئێمە زۆربەمان ئەیکەین کاریگەری خراپی هەیە لەسەر پشتمان و ئایا دەکرێ وەکو چارەسەر بەکاری بهێنین؟ زانی بۆ مەساجەکە هێشتا تۆزێ نەرمیم تیایە ئەڵێم okay ئەگەر باشی نەکەی ئەگەر ئەگەر خراپی نەکەی لەوە باشی نەکەی لەوە چێ زۆر خراپیشی نەکەی بەڵام بۆ مەسەلەی تەقاندنەکە تەقانن زانستێکە کە پێڵێن chiropractic ئەمەیان خەڵک چوار ساڵی خوێنێت خەڵک لە زانکۆکانا ئەیخوێنێت ئەم زانستە لە ئەمەریکاوە هاتووەتە بوون لە بەر کەسێک کە ناوی دانیێل دانیلۆڤ بووە، کەسێکی لەم جۆرە هاتووە ئەم زانستەی هێناوەتە بوون و چەندین ساڵ ئیشی لەسەر کراوە لە وڵاتە جیاجیاکانە کە ئێستا گەیشتۆتە قۆناغی خەڵک چوار ساڵ لە زانکۆیا ئەیخوێنێت و ئەم تەقاندنە ئەگەر کەسێکی ناپسپۆڕ بیکا یا ئەو کەسە خۆی بیکات ئەکرێ کێشەی زۆر گەورەی لێ بکەوێتەوە لە کاتێکا لە ڕێی مەساج و کێشەی زۆر گەورە دروست نابێ بەڵام خەڵک هەیە بە هۆی ئەمەوە تووشی جەڵدەی دەماغ بووە. تووشی شکاوی بووە، تووشی بڵێن پچڕانی بەسەر بووە، واتە ئەمە زانستێکی هەست زۆر هەستیارە، خۆ ئێمە چەندین ساڵ خوێنبوومان هێشتا بۆمان نەبوو بیکەین بە چەندین شەهادەوە، دواتر ئەبێ ئەبێ بڕوانامەی زۆر تایبەت بەو بوارە بێنی بۆی بۆ هەبێ ئەمە بکەیت. کاک دکتۆر با بڵێین یان کاک زانا. هەر لە دکتۆرام نیە بۆ ئینشاڵڵا ئینشاڵڵا ئەوە ئەبێ. بەڵام کاری لەسەر هەر لە چوارچێوەی ئەو پرسیارەی ئەو کردی ئەمە زۆر ئەوەیە یانی هەیە ئەوە باوڕێکەی ئەڵێ یا بە دایک و خوشک و براکەی ئەڵێ ئەم دەمارانە یەکەیەکە بۆ ئەگرێ ئەڵێ ئەوە دەمارەکەیە و ئەویش کالەکەیە و ئەمانە هەر فعلەن مەترسین یانی گرتنی ئەم دەمارانە چوزانم ئازاردانیان توند شێلانیان چوزانم فشار خستنە سەریان مەترسی تایە بەوەی بینەر بزانێ کە ئەمە کێشەیە بەڕاستی گەر بەبێ بێ زانست و بەبێ ڕۆشنبیری و ئەزموون ئەمانە فشاریان بخرێتە سەر و مامەڵەیان لەگەڵ بکرێ. بەڵێ با لەسەر ئەمەی جەنابت نمونەیەک بێنمەوە بە نمونەیەک بۆ بینەران کاتێک مناڵەکەی تۆ لە دەرەوە یەتەوە بۆ ماڵەوە بە گریانەوە تۆ ئەتەیێ ژیر بێتەوە ئیتر لێی توڕە ئەبی نەسیحەتی ئەکەی ئایسکرێمی ئەیتێ خواردنی ئەیتێ وانیە تۆ ئەتەیێ ژیری کەیتەوە بەڵام ناتەوێ بزانی ئەم مناڵە بۆ هاوارەکات ئەکرێ مار پێو یابێ ئەکرێ دووپشک پێو یابێ ئەکرێ ترسانبێتیان ئەکرێ شتیان لێ سەندبێ ئەکرێ لە مەترسیەکی زۆر جدیا بێت بۆ نمونە وانیە بەس تۆ ناتەیێ تۆ ئەتەیێ نیشانەکان لابەی ناتەیێ لە کێشەکە تێبگەی ئێمەش ئەوە ئەڵێین ئەڵێین کاتێک کەسێک بۆ نمونە کەسێک یە بۆ لای من ئەڵێ من ملم زۆر ڕەقە بێ یا ئازارم هەیە جاری وا هەبووە نەخۆشم هەبووە گومانی ئەوەم لا دروست بوو ئەم کەسە شێرپەنجەی هەبێ ناردوومە بۆ بۆ پشکنین دواتر شێرپەنجەی هەبووە. بۆ نمونە یانی شتەکە زۆر لەوە قورسترە کەسێک بێ خۆی لە ماڵەوە کاتێک لە کەسێک بەرێت کە لە دەستی پسپۆڕێکە ئەم کاتە نە ئەڕۆیشت بۆ نمونە ئەکرێ کەسێک سەری زۆر بێشێ بەڵام وەرەمێ لە سەریا هەبێت تۆ مەشغوڵی کەی بە شێلان و بە شتی کولتوری و ئەم شتانی کە خەڵک خۆی بیری لێکاتەوە بەڵام من کەیسی وام هەبووە مناڵێکیان بۆ هێنام ساڵێک لە ماڵەوە مەشغوڵیان کرد بەم جۆرە شتانەوە سەری بگرنەوە و ناوکی بگرنەوە ئەم جۆرە شتانە و دواتر دەرکەوت وەرەم لەسەریا هەبوو. واتە ئێمەمانان کە چەندین ساڵ ئەخوێنین، پزیشکێک کە شەش ساڵ ئەخوێنێ، ئێمەمانان چەندین ساڵ ئەخوێنین، خۆ ئەبێ ئەمە ئەبێ ئەبێ حیکمەتێکی تیا بێ کە خەڵک ئەخوێنێ، وا نییە؟ بەڕاست یانی ئەبێ پەنجە بخەینە سەر ئەو ئیشکالیاتانە، یانی من کەسم بینیوە کەسی زۆر نزیک یان ماڵم بینیوە چوزان بە جەنجەڕە بە چیزان یان خەڵک هەڵەواسێ ئەی دایە تەکێنێ دوایی ئەڵێ دەمارەکەی نازانم بۆ چی کرد هەمانە زۆر کارەساتن یانی کە باسی. وەڵا ئەمە کارەساتە و غیرەتیشی تیا کە من لێی تێناگەم ئێستا من خودی خۆم ماستەرێکیشم هەیە و لە ماستەری دووەمیشام هێشتا هەموو جارێ لە زانکۆ پێمان ئەوترێت نەکەی لە خۆتەوە هەچ کەسێ هەوملی بۆ بتەقێنی ئەبێت چەندین پشکنین بکەیت پزیشکەکان لەم شتە تێگەن ئنجا بۆ هەیە بیر لەوە بکەیتەوە بۆ نمونە چەندین پشکنین بۆ بۆری خوێنەکان بە تایبەتی دوو بۆری خوێن هەیە پێڵێن arteria basilaris و arteria vertebralis ئەم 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 دوو بۆری خوێنە فەحسی خۆی هەیە ئێمە ئەیکەین بزانین ئایا کێشەی ئەم کەسە لەم بۆری خوێنانەوە نەهاتووە ئەگەر ئێمە ئەم شتەی بۆ بکەین خراپتری ئەکەین چەندین پشکنین هەیە ئێمە ئەبێ بیکەین دوای ئەوەی کە کە لە ڕووی قانونیشەوە خۆمان بۆ نموونە مەزموون کرد ئەو وەختە بۆمان هەیە ئەمە بکەین واتە من ئەبێ ئەم پشکنینانەم هەمی کردبێ پێش ئەوەی بیرم لەوە کردبێتەوە بیتەقێنم بەڵام کەسێک کە ئەمە ئیشەکەی نییە بەڕاستی هەر نازانێ ئەم شتانە هەیە نازانێ ئەم پشکنینانە. لاساییکردنەوەی ئەو ڤیدیۆیانەی کە لە social media یان بینین هەندێک گرتەی ڤیدیۆیی ئەبینین زۆر سەیرن. جوڵەی زۆر سەیریان تیایە، تەقاندنی زۆر سەیریان تیایە. ئەمانە چۆن مامەڵەیان لەگەڵ بکەین؟ ئەکرێ کەسێک هەر بە سەیرکردن بەبێ تێگەیشتن، چونکە ئێمە بە زمانی جۆراوجۆریان بینی، دووبارەیان بکاتەوە، لاساییان بکاتەوە، ئەمانە چۆن مامەڵەیان لەگەڵ بکرێ بەڕای جەناب؟ ئەزانی ئێمە ئەمڕۆ ویستمان باسی گرژی ماسولکە و وەرزی سەرما بکەین، بەڵام من سوپاسی ئێوە کەم ئەم پرسیارانەی ئێوەی وروژێنن پێم وایە لە خودی بابەتەکە زۆر گرنگترە، لە ڕاستیا سوپاس بۆ ئێوە. بەڵێ ئەگەر پێم وایە باسیشی نەکەین ئەم پرسیارانەی جەنابت ئەیوروژێن یا ئێوەی وروژێنن پێم وایە زۆر لەوە گرنگتر بێت. لە ڕاستیا ئەزانی چۆنە زۆر جار خەڵک یە بۆ لای من ئەڵێ ها ئەوە لە یوتوبا بینیمە ئەوەم بۆ بکە منیش زۆر جار ئەڵێم ئەمە ئەم کەسانە هەڵبژێراون ئەم کەسانە پشکنینیان بۆ کراوە ئیتر یەکلایی بۆتەوە نە شکاوی هەیە نە درز هەیە نە کێشەی دەماریان هەیە نە کێشەی جدیان هەیە و ئەمانە ئەو کەسانەن کە بە ئاسانی ئەتەقێنرێ بڕبڕەکانیان بەڵام من نەخۆشم هەبووە هەموو هێزی خۆم خستۆتە گەڕ نەمتوانیوە بیتەقێنم و دواتر تێگەیشتووم لەوە زیاتر بڕۆم لەوەچی زەرەری پێ بگەیەنم بۆ نموونە بەڵام کەسێکی نەزان ئەم خەتە سوورانە نازانێ ئەم لەواچێ بڵێ هەموو شتێکم هەرەبێ بیتەقێنم بەڵام خۆی وایی یەعنی هەموو کەسێک بەو جۆرە ناتەقێت هەموو جومگەیەک بەو جۆرە ناتەقێت ئەم کەسانە کەسی تەندروست و هەڵبژێراو زۆر جار ئەبینین لە شولارێکی ڕێکیان هەیە کچێک یا کوڕێکی گەنج هێنێ لە شولارێکی وەرزشی هەیە بۆ نمونە ئەمانە هەڵبژێراون و ئەمانە چەندین جار بۆیان کراوە ئەو کەسە لەواچێ لەسەر 50 کەس ئەم ڤیدیۆیانەی دروست کردبێ تاکو چواری لێ هەڵبژاردبێ کە بێ کێشە بووە و بە گونجاو بە شێواز گونجاوترین شێواز ڕۆشتۆتە پێشەوە. واتە ئەو کەسانەی کە ئەمانەیان بۆ ئەکرێت ئەو کەسانە نین کە لێرە کەسێکی نەخوێنەوار یا کەسێک یا پسپۆڕێکیش یەکەم جاریان ئەمەی بۆ ئەکات یا خۆی ئەیکات. بۆیە سوپاس بۆ تۆ کە ئەمە وروژاند. بەڵێ من هیوادارم خەڵک خۆی لابەرێت. با من پرسیارێک بکەم. سەرەتاش ئاماژەت بەوەت کرد کە لایەنی دەروونیش کاریگەری هەیە لە وەرزی سەرمایە. کەسانێکمان هەیە کە لەوانەیە جلێکی وا لەبەر نەکەن، لەوانەیە هەر بە تیشێرتێکی نیوقۆڵەوە بچنە دەرەوە، ئایا ئەمانە تووشی گرژبوونی ماسولکە نابن یاخود لایەنی دەروونییە کە هەست بە سەرما ناکەن؟ ئەمە ئەزموونی شەخسییە، من وەکو خودی خۆم ئەڵێم، ئێستا لەم کاتەیا حەزەکەم بە کراسێکەوە بسوڕێمەوە، ئەزانی بۆچی؟ ئەمەیە جەستەی خۆم ڕابێنم، لە ڕاستیا جەستەی مرۆڤ بە هەموو شتێک ڕایەت، دەروونی مرۆڤ بە هەموو شتێک ڕایەت، بەدەست خۆتە چۆن چۆن پەروەردەیەکی ئەم جەستەیە بەم شێوەیە ئەمیش کاردانەوەی ئەبێت، لە ڕاستیا جاری وا هەبووە لە مانگی یانزەیا خەڵکم بینیوە پێنج شەش بلوس و قەمسەڵ و مشتێکی لەبەر کردووە وتومە ئاخر سارد نییە یانی ئەڵێ با سەرمام نەبێ بەڵام خۆی سارد نییە تا تۆ سەرماو بێت باشە تۆ لە مانگی یانزەیا ئەم هەموو شتە لەبەر ئەکەی لە مانگی دوانزە و یەک و دووا چی ئەکەی بۆ نموونە من پێم وایە ئەمە ڕاهاتنە و پەروەردەکردنە زۆر جار باس لەوە ئەکرێت زۆر جار کە خۆت ئەشۆیت دوای خۆشتن بە ئاوی فێنک خۆ فێنک کەرەوە ئەمە سوڕی خوێن چالاک ئەکات سوڕی پێدانەوەی خۆراک و ئۆکسجین بە خانەکان چالاک ئەکات و جەستە ئەخاتە دۆخێکەوە بتوانێت زۆر بە خێرایی مامەڵە بکات لەگەڵ سەرما و گەرمایە لە ڕاستیا ئەمە ئەمە ڕاهێنانی سوڕی خوێنە بۆ نمونە فێری کە ئەتوانێت بچێتە ناو ناقس 20 پلەوە فێری کە ئەتوانێت لە پەنجاوە بچێتە ناقس 20 بۆ نمونە. باشە یانی سوودی هەیە فێرکردنی جەستە بە ئاوی سارد؟ زۆریش چونکە زۆر هەیە هەر زۆر مامەڵە بە پێویستە. ئاوی ساردەوە ئەکا بۆ ئێمە خۆشۆری. ئێمە لە ڕووی تەندروستیەوە ئەڵێین با وا بێت بە گەرم دەست پێکە ئنجا سارد گەرم سارد گەرم سارد بەڵام با لە ئەخیرا سارد بێت باش نیە و ئەمە خزمەت ئەگەیەنێ بە بە بۆری خوێنەکان زۆر کەس هەیە دەوالی هەیە لەوا چێ ئەگەر ئەم جۆرە ڕێکارانەی بگرتایەتە بەر دەوالیەکەی بەو جۆرە زیای نەکردایە بەڵێ خۆ ئێمەش وەکو لە بواری خۆمانا وەکو وەکو شتێکی فیزیکی یا وەکو شتێکی تەندروستیش بەکاری ئەنین گەرما و سەرما. زۆر باشە کاتی بەرنامەکە بەرەو کۆتایی ڕۆشتوە من ئەمەوێ یەک دوو پرسیار بکەم بە پەلە. باندج کردن و گەرم داپۆشینی ئەو شوێنانەی کە ئازاریان هەیە، شان و مل و پشت، کاریگەری هەیە لەسەر ئەوەی کە سوڕی خوێن چالاک بێت و ئازارەکە کەم بێتەوە یاخود ئەو ماسولکەی کە تووشی گرژبوون بووە بیپێچیتەوە و گەرم دایپۆشیت کاریگەری دەبێت لەسەری؟ بەڵێ با ئەمە باسی ئەوە بکەین ئەمە کەسێکە نەیتوانیوە ئەم ڕێکارانە بگرێتە بەر نەیتوانیوە بۆ نموونە وەرزش بکا یا بە گەرمی و سەرما خۆی ڕابێنێ ئەگەر ئەگەر واییە بەم شێوەیە جەستەی ئارامییەکی پێ ئەبەخشێ ئازاری کەم ئەبێتەوە باش بەڵام زۆر جار ئەبێ بیر لەوەش بکرێتەوە لەوانەیە ڤیتامین دی کەم بێ بۆیە سەرمای ئەبێ لەوانەیە غودەی لاواز ئیش کا لەوانەیە ئاسنی کەم بێ ئەو کەسانەی دەست و پێیان هەمیشە ئەتەزێ و چەندین باندج و دەستکێشمان لە دەستەکەن لەواچێ بە پێدانی مادەی ئاسن ئەم کێشەیان نەمێنێ یا غودەیان چەکیان بۆ بکرێ یا ڤیتامین دی وەگرن ئەم کێشەیان نەمێنێ بۆیە من ئەڵێم با پسپۆڕێک یارمەتی با پەنا بەرێ بۆ پسپۆڕێ با ئەم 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 شتانەی بۆ یەکلایی کاتەوە چونکە لە یەکێکەوە بۆ یەکێکە ئەگۆڕێت. کاک زانا زۆر باشە پرسیارێکی پرسیارەکە وەڵا پەلە بکەیت چونکە زۆر کاتی باشە. بەرنامەکە تەواو بوو. لە بەرامبەر هەموو جوڵە و ڕێنمایی و ڕێکارەکە فیزیکیەکان بۆ قەرەبووکردنەوەی جەستە بە وزە لەدەستچووەکان بۆ گەرمی بۆ چوزانم خۆ ڕاهێنان و چاکردن و ئەوە ڕێکردنی ماسولکەکان لە بەرامبەر ئەمانەیە ئێمە شتێکی کیمیا بابەتی کیمیاییمان هەیە خۆ دەزانین لەم سەردەمە کەسێک ئەڵێ شان و ملم ڕەق بووە حەبێک ئەخوا سەرم ئێشەکە حەبێک ئەخوا قاچم ئەوەیە حەبێک ئەخوا ئێمە باشترە ڕێکارە فیزیاییەکان برە بدەی برەو پێ بدەین وەکو کەلتور یان هەر بە ئاسانی بابەتێکی کیمیایی قوت بەین و نەجاتمان بێ لە ئازارەکە؟ بەڵێ پرسیارێکی جوانە من زۆر جار ئەمە بە نمونە یەنمەوە ئەڵێم ئازار دوکەڵە کێشەکە ئاگرە بۆ نمونە ئایا تۆ ئەگەر ماڵێ بسوتێ موشکیلەکەی تۆ دوکەڵەکەیە یا ئاگرەکەیە وانیە ئەبێ ئاگرەکە بدۆزیتەوە بچی ئاگرەکە بکوژێنیتەوە نەک تۆ دوای دوکەڵەکە بکەوی بۆ نمونە ئازار نیشانەیە ئاماژەیە پێت ئەڵێ شتێک هەیە بڕۆ دوای کەوە ئەگەر ئەگەر دوای ئەکەویت بڕۆ بزانە بۆچی تو ئەم ماسولکەیەو گرژ بووە، ئەشێ نەخۆشیکی زۆر جدی لە پشتەوە هەبێت، ئەشێ کێشەی دەروونی لە پشتەوە هەبێت، ئەشێت کێشەی هەناوی تیابێت، ئەشێ کەمبوونەوەی مەگنیسیۆم بێت، چونکە مەگنیسیۆم و پۆتاسیۆم کەم بنەوە گرژی لە ماسولکەیا دروست ئەبێت بۆ نموونە. بۆیە هەمیشە ئێمەمانان لە ڕووی ئەکادیمیەوە ئەبێ بچینەوە سەر ئەوەی بڵێین با بزانین تۆ بۆ وات لێهاتوو، ئەگەر تۆ ئەم شتە ئەکەی ئەگەر ئەم ئازارانەت هەیە خودی ئازارەکە گرنگ نییە ئاماژەیەک بوو تۆ کاتێ حەبێ خۆی پەردەپۆشی کێشە سەرەکیەکە ئەکەی بەڵکو ئەم ئازارە هاوکاریت ئەکا خۆی لە خۆیا فیزیکیە بۆ نمونە کاتێ کەسێ هەیە بۆ لای من ئەڵێ من ماسولکەکانم گرژە بێ لەوە ئەچێ من لە دوای پشکنین بۆم دەرکەوێ بڕبڕەکانی بە گیرۆسا بێ بەهۆی جوڵەی هەڵە یا بە هەر هۆکارێ بێت بۆیە منیش یەم بڕبڕەکانی بۆ خەمەوە جوڵە ئیتر گرژی لە ماسولکەیا نامێنێ بۆ نمونە لەواچێ ڕێنمایی بەمێ بڵێم تۆ لەواچێ دەروونت زۆر نائارام بێ بڕۆ دەروونە ئارام کەرەوە جاری وا هەیە پەنا ئەبرێ بۆ پزیشکێکی دەروونی بۆ نمونە بۆیە من پێم وایە ئەبێ ئەبێ خەڵکی بێنە سەر ئەم ڕێگایە کە بە دوای کێشەکانیانە بڕۆن نەک پەردەپۆشی کەن. زۆر باشە دەسەکانت خۆشبێ بۆ کاک زانا ئەحمەد قادر پسپۆڕی چارەسەری فیزیکی وەرزش کە لەم تەوەرە لەگەڵمانا بووی تەوەرەکە زیاتر هێڵەگر بەڵام کاتمان کەم بوو.